لە گەڕێکی قڕگەی کۆنی شاری سلێمانین زیاتر لە 12 کاتژمێرە بەهۆی کە ئەوەی کە ئەم پرۆژەی ئاوەڕۆی ئەم گەڕەکە کە دانراوە بە شێوەیەک لە شێوەکان لە دوای یەکەم باران کە هاتووەتە سەری ئێستا ئەم پرۆژەی شکستی هێناوە لە ناوە تووشی حاڵەتێکی جیران بووە تێکڕای ئاوەڕۆی ئەم گەڕەکە هاتووەتەوە ناو ژمارەیەک لە ماڵانە بۆتە هۆی زەرەر و زیانێکی زۆری ماڵی لێیان و ئێستاوتە ئەم ماڵانەی لەبەردەماندا هەموان جۆرێک وەک ئاوارەییەک یعنی هاتوونەتە دەرەوەی ماڵەکانیان و داواش لە لایەنە پەیوەنددارەکانەکەن بەهانانە بچن ئێمە دەڕۆی نایەکێک لە ماڵانە لەسەر زاری خۆیانەوە ڕاستیەکە وەرەگرین کە بزانین ماوەی چەند کاتژمێرە ئەمە ڕووی داوە بۆ ئاوەڕێی کێ دێتە ناو ماڵەکانیان تاوان بە هاوکارێکی خەڵکەکە کە زۆرمان کرد بۆ حکومە دێنای بردی تا لای مزگەوتەکە لە لای مزگەوتەکە سەدی کرد سنووقەکە جاکاتی خۆی مهندسێک سەرپەرشتی ئەمە کرد پێم وت مەترونی و بە مەترونی وە سنووقە وتم مەترونی و بە مەترونی و تەحملی ئەو ئاوە ناکە دادەجان بچووکە مهندس بوو کچشی شانازی نابوو مهندسەکە و حاصل بەرپەرچی قسەکە یامۆتی تۆیش نازانیتم دەباشە هەموو ساڵە ئێمە گیرمان خواردەوە بە دەست لافاوە